شارلمان. شارلمان لە ساڵی 742 زاینی لەدایک بووە و لە ساڵی 814 زاینی کۆچی دوایی کردووە. ئیمپراتۆری شارلی بزوگ شارلمان پاشای فرەنزە و داگیرکەری ساکسۆنیا و دامەزرێنەری ڕۆمان، یەکێکە لەو فەرمانڕەوا پێشەنگانەی کە دەستێکی باڵای هەبوو لە مێژووی ئەوروپادا. شارلمان ساڵی 742 زاینی لە ناوچەیەکی نەزانراو لەدایک بووە. باوکی ناسراو بوو بە کۆڵەبێبن. باپیری کە ناوی شارل مارتێل بوو سەرکردەی فرەنجەی مەزن بوو، لە ساڵی 732 زاینی توانی بەسەر عەرەبەکاندا زاڵ بێت لە کارزاری بواتیەدا. کۆڵەبێبنی باوکی بنەماڵەیەکی شاهانەی نوێی بە ناوی کارۆلینگەوە دامەزران. کاتێک کۆچی دوایی کرد ساڵی 768 زاینی، فرەنجە بەشکرایەوە لە نێوان شارل و کارلمانی برایدا. ئەو سەردەمە فرەنجە لەو وڵاتانە پێکات بوو کە ئێستا فەرەنسا و بەلجیکا و سویسرا و ئەندێ لە ناوچەی هۆڵەندا و ئەڵمانیای پێدەوترێت. شارلمان کە هاتە سەرتەختی پاشایەتی هەوڵی دەدا دەسەڵاتی خۆی فراوانتر بکات، دەستی درێژتر بکاتە سەر وڵاتانی دیکە. لەو ماوەیەدا ژنەکەی کارلمانی برای تۆراو پەنای بردە شانشینی لۆمباردیا. شارلمانی ژنە لۆمباردیەکەی خۆی دەرکرد. ئەم ناکۆچیە کردە بیان و سوپایەکی بەرەو لۆمباردیا و باکووری ئیتالیا بەڕێ کرد. شانشینی لۆمباردیا نەیتوانی بەرامبەرە و سوپابێزەی شارلمان خۆی ڕابگرێت. لە ساڵی 774 زاینی لۆمباردی ڕوخاند و باکووری ئیتالیاشی خستە ژێر دەسەڵاتی خۆیەوە. ژن و منداڵی براکیشی بەدیلگرت و لە دوای ئەوەوە ئیتر کەس چاوی پێنەکەوتنەوە. ئەو کارە گرنگ و سەختانەی کە شارلمان پێئێستا شکاندنی ساکسۆنیەکان بوو لە باکووری ئەڵمانیادا. بە نزیکەی 18 هەڵمەت توانی ساکسۆنیا تێک بشکێنێت. لە باشووری ئەڵمانیا و باشووری ڕۆژاوای فەڕەنسایشدا کەوتە جەنگ و توانی ئەو ناوچانە داگیر بکات. دو ناوچەشی کێرشی بەردەسەر و داگیری کرد. ناوچەی ئاڤار بوو، زەویەکی یەکجار فراوانیان بەدەستەوە بوو کە ئێستا بە هەنگاریا و یوگسلافیا ناو دەبرێت. ئەگەر ئەوڕێک لە باری ژیانی شارلمان بدەینەوە، سەیر دەکەین کە لە 45 ساڵی دەسەڵاتیدا هەر بە جەنگ و پەلامارانەوە خەریک بووە. لەو 45 ساڵەی دەسەڵاتەکەیدا نزیکەی 55 جار هەڵمەتی داگیرکردنی بردۆتە سەر وڵاتانی دیکە.